تا دێت سوپای عراق و پۆلیسی فیدراڵی بە ئاراستەی باکوور بەردەوامن لە پێشڕەویکردن بەرە و نێوشاری موسڵ لە بەرەمبەردا ڕۆژانە بە سەدان هاوڵاتی عراقی ژێردەسەڵاتی دا ئاش هەڵدێن و ئاوارە دەبن و ئەوانشی لە ژێردەستی چکدارانی و ڕێکخراوە داماونەتەوە دا عشوەک و قەڵغانی مرۆیی بەکاران دەهێنێت سێگوندمان بڕیوە تا گەیشتونێتە شوۆرە سێریە منداڵک کەچی لاتوە. سەیری ئەم خەڵکە بە تەمەونە خۆشانە بکە لە دۆێکدەین کە شەنی بەزەە، تەنها پشت و پەنامان خۆی گەورەیە بەوتەی رااوینا شامداسانی و تەبێژی کۆمسیوەنی باڵەی مافەکانی مرۆبی سەر بەڕێکخرااوینەوەی گررتتوەکان چەگدارەکانی داعش لە موسڵ چل کارمەندی پێشووی هێزانامیەکانی عراکیان کوشتووە و هەزاران هاوڵاتیشیان گەماروۆەوەدا و وەکو و قەڵغانی مرۆیی بەکاریان دەێنن. شام داستانی ڕووونشی دەکاتەوە چەکدارانی داعش بەرەانی ڕۆژی دووشەما هەولان داوە، نزیکەی 25زار هاوڵاتی مەدەنی شارۆچکیی حەمام علیل لە باشووری موسڵ بە پاس و ئۆتۆمبیلی بار هەڵگر بگوازێتەوە بۆ ئەوی بەک خەلغای مرۆیی بەکاران بهێنێت و زۆربی و ئۆتۆمبیلانەش لە ژێررفشاری فڕۆکەکانی هاوپەیماناندا کە بە ئەسمانی ناوچەکە دەسوڕێنەوە گەڕاوتەوە. بەڵام هەندێکیان گەشتونەتە شارۆچکەی ئەبوسفی پ کری باکووری حەمام علیل. ڕۆژی حەویی تشرین یەکەم سوپای عراق بۆپەراسوەنی کۆنتررلکردنوی موسڵلی دەستپ پێ کرد کە بەدواییین مۆڵگەیسەرەکیدا عشدا دەنرێت لە عراق و بەپێڕپۆرتا ڕۆژناماوانیەکانی ژێزە عێراقیەکان تەنها ده کیلمەتر لە ناوەندی موسڵەوە دون بەڵام سەرباری هەموو ئەوانەش ڕوبەرێکی زۆری زەوی ماوە کە هێزە عێراکەکان بە پشتیوانی فڕۆکە جەنگەکانی وڵاتانی هاوپەیمانان کۆنترۆلیان بکەنەوە.